كاك الصد كسب ساكتو من كاكا أما الناير مخوب دما بردستو أديتو له ساعتي كنتو مشيت كرت هات متساق والسعدي من نهاية إيرا ليك راي السعدي برواتين يا كاكا دام سعدي خيري زينة جارك أتا من شاري كم رويشني روي وبيكا شوية تلفون لك براوست المقنون إيش بيتساكت ناكو كاكا تسمى كوه ژنەکە یەک پارتە زێڕە چ جوابەی خۆی گەورە بتە بۆ چاوەکە حەیرانی بۆ بەس دڵنیام نییە دوژمنمان زۆرە چۆ قسانە جێلی بۆکەدا چ باوەڕ ژێم لێ بووە دوور لە ئامۆزام ئەدی ئەگەرها خێزانت بمرێن گۆژ نیز بۆ بناینەوە لە پاشە یانژنی بەسەر بینەوە أحمد بشكي هەموو لێرە دانیشتمەوە ساڵ عفو كاك سعدي خلطم قەت ئایلیمە ژنی بمری هەندە بە وەفایە هەندە بە وەفایە قەت ئامادە نییە هەتا مردن لەسەر گۆڕەکەی دەگریێ یعنی لیمۆخانە زۆر خۆش دەوێت های چۆن ئەرێ ژنی وەڵڵا دووەمیش ناوێت ژنی دووەمم ناوێت ولا رجعت شهر دست بو وي ما رشيد أبرو كاس عادي أنا خوشة بينا بوري كبراه براوست ما لازم كل سعدي لو بينو تساويش من عبيني تساو أوا سعدي رشيد برمدي رشيد أنا بني نادى رشيد بقرب رشيد ورا بيش رشيد لفا يا سعد بس تخوا بيدك من نكو الاشياء نبي الو سعدي او خيانة لمن كرت والله ليت خوشنا انتو شي تتكتم او بيت هاروا والله ان شاء الله ان شاء الله ورا ان شاء الله يصير ورا هو بيت هارا انتو شي متكردي ها يا خود بقرا ولا بيلك سكاني كا اوكي سعدي او اوكي دوتسي وتصير خوشيتو هر انستا وروا هل بيجي إيه تو تمام تيجي اشتم ورا دبيري لا تو خلاص اوكي انگلیزیەکەش باشە کاک سعد بقول لك انا كيف خوي ئۆشۆ دەڵێم لە هەر شوێنێک لەو دنیای پێویستیان پێ بووم یەکسە بڕۆ خزمەتیان رحمات اللي بأوشو بەشاچە یەشار یەشە چیرۆکەکەی بالۆ بیژەڵمەوە ماشڵڵە چیرۆکە زۆر پێیان ئەوڵە مناڵک لەگەڵ باپیرێ چوە دەگەیم باپیرێ گوتێک مناڵەکە کوێر چێ نابینە گوتی ئەو کەسێ چاوی نابین گوتینا کوێر ئەو کەسەیە کاتێکە لە ڕێگا دەڕوا دەبینی کەسێ غەدری لێ دەکرێت بێدەنگ دەبیت الله گوتی نابینە ئەو کەسەیە کە ڕووی لە قیبلەیە نوێژ دەکا و کەسی ئامادە نییە یارمەتی هەژاران بدرێت و پشتی لە هەژاران کوێر هەرو کوێرە نییە چاوی نابینی ئەری لوتێکم بابم لوتێکە قوربان دەست خۆش کوێر ئەو کەسەیە کە ڕۆژی هەتا ئێوارێ زوڵم لە پێشی دەکرێت بەڵام ئەو بێدەنگە قسە ناکە ئەوە کوێرە پێویستە قسە بکاتم ئەوەی من بینیم ئێوەش بینیتان چیمان بینی هیچ باشە کاک سعدی نەخۆشی دەرونی هەیە من نخوش بم كاك سعدي نخوش نية لا من صاحترا بینیە یەک دەنگ شتكا نازانم لە خۆم ناگەم کاک سعدی منی داوات کردو خۆی درەنگ کەوتو دوایی هاتو ئەوها بە ئاسانیە منی بەجێهێشت تۆ لەگەڵ ئێمە هەیڕۆڵەقەی جێت مشغولة شكاري شغلة مشغولة والله شێت بووم والله شێت بووم والله كيروي ورە یەشار ياشا یەشار ڕۆڵە ياشا وازي لبن يتام خوایە تۆ لێم توشمان بۆ تووشی ئامانە زۆرم چاکنەوە چاک دەکەمەوە ئەمن جا بەڕاستی بەڵێ چاکیەکەیەوە بەڕاستی چاش دەکەمەوە کاکە دامبا دانیشێت ئەم پیاوە ناوبانگی هەیە بەڕاستی يعني تساكن دكيوا سەد چاک دەکەمەوە لە جاران باشتر بی مەزبوط بی زۆر باش دامشين تەیمور سعدي تەیمور قڕبە مەترەقەی بینە ئەها قوربە سەرم مەسەرەوە دەها مەترەقی تێکەوت مەترسێ هیچ نییە مەترسێ دانیشە أم تعرف حاول ناموسي بردين باشە إسا من تيجوا عندما دوباره كلات يا كردو رشت بۆ خۆمان دانیشتی بۆ ڕێک و پێک ئەمە چی بوو خیلی یاوڕێکی